بەناوی خۆی گەورە و میهرەبان سڵاو بە ڕێزان. لەموانەیەدا باس لە کۆمپیوتەر مەنیجمێنت دەکەین، بەڵام پێش ئەوەی بچینە سەر کۆمپیوتەر مەنیجمێنت، ئێمە لەوانەیە ڕابردوودا باسی دابەزاندنی ئەکتیڤ دایرێکتەریمان کرد. باشە، کاتێک بمەوێ لای بدەمەوە، چۆن لای بدەم؟ یاخود ئەگەر لە یەکێک لە هەنگاوەکان تووشی هەڵەیەک بووم، پێویستە ئەکتیڤ دایرێکتەری لا بدەمەوە؟ ئەوجا دەتوانم دووبارە دایبەزێنمەوە. دوو ڕێگامان هەیە بۆ ئەوەی ئەکتیڤ دایرێکتەری لا بدەمەوە. ئەگەر بمەوێ ڕیمووی کەم لە مەنیج، وەک چۆن ئەدرۆڵمان هەیە، ڕیموڤ ڕۆڵیشمان هەیە، واتا دەتوانم هەمان ئەو هەنگاوانەی لێرە، ئەو ئەدرۆڵەی لێرە دەیکەم، دەتوانم لێرەش بیکەم، وە ڕیمووڤەکەش دەتوانم ئەکتیڤ دایرێکتەری یاخود DHCP یان DNS هەمووانە لا بدەمەوە. بەڵام وەک پێشتر باسمان کرد، ئاسانترین هەنگاو سناپشوتە. ئەگەر سناپشوتێکت دروست کرد بێ بیفۆر ئەکتیڤ دایرێکتەری BID من دروستم کردوە، ئەگەر سناپشوتت کرد بێ بە ماوەیەکی زۆر کەم، دەتوانی لە ڕێگەی هەڵبژاردنییەوە ڕیستۆری کەی و ئەکتیڤ دایرێکتەریەکە لا بدەیەوە و دواتر دایبەسێنیەوە. باش، ئێستا دەمانەوێت باس لە کۆمپیوتەر مەنیجمێنت بکەین. پرسیارێک دێتە پێش، ئایا ئێمە لە کاتی ئەوەی کە سێرڤەرمان دابەزاندووە دەتوانین لەسەر ئەو سێرڤەرە ئەو شتانەی لەناو کۆمپیوتەرەکەماندا هەیە بیبینین، واتا ئەو پارچانەی کەی هەر دەتوانین بیبینین یاخود نا؟ نەخێر، ناتوانین بیبینین. بۆچی؟ چونکە ئێمە بەشێکمان لە هەر جیاکردەوە کە 40 گیگامان پێدا، تەنها دەتوانین ئەو بەشە ببینین. چۆن بزانین چۆن ئەوە دەسەلمێنین کە بەڵێ دەتوانین تەنها ئەو بەشی هاردە ببینین؟ ئەویش کلیک دەکەین لەسەر ستارت زس پی سی، هەڵدەبژێرم، چاوەڕێ دەکەم، بوویەوە. ئەگەر دیقەت بگرین، ئێمە 39 گیگامان هەیە، واتا ئێمە 40 هەزارمان هەڵبژار کرد، 39.9 گیگا دەکا، هەمووشی یەک بەشە تەنها سیە. واتا لێرە من ناتوانم پارچەکانی کە ببینم، ناتوانم ئەو هاردە ببینم، ئەو فایلانەی کە لەسەر سیستەمی ئاسایی لەسەر ویندۆزە ئاساییەکە هەیە، ناتوانم ببینم. باشە، ئایا دەتوانم ئەو بەشە زیاد بکەم؟ گریمان ئێمە هەروە ڕاهاتووین و وەبار واژ گونجاوترە چەند دیسکێکمان هەبێ، ئێمە وا دەکەین ببێ بە 2 دیسک. چۆن ئەو ئیشە بکەم؟ واتا چۆن ئەو کۆمپیوتەر مەنیجمێنت ڕێک بخەم یان بیکەم بە 2 بەشە؟ کلیک لەسەر تۆڵ دەکەم، دواتر لەسەر کۆمپیوتەر مەنیجمێنت کلیک دەکەم، چاوەڕێ دەکەم، واتا دەکرێتەوە. لەوێژ لە ڕێگەی دیسک مەنیجمێنتەوە دەتوانم پارچەیەکی لە جیا بکەمەوە. ئێستا چاوەڕێ دەکەین لێرە، تا دەکرێتەوە ما فول سکرینی بکەین بۆ ئەوەی جوانتر دەرکەوێت. باش، لێرە کلیک لەسەر دیسک مەنیجمێنت دەکەم، دیسک مەنیجمێنت لێرە پارچەکانی هاردم نیشان دەدا کە دروستم کردووە، هەتا درایڤەکانم نیشان دەدا کە ئێمە تەنها درایڤی سیمان هەیە. بەو شێوەیە ئێستا بێم بەشێکی لێ جیاکەمەوە. لە ویندۆزی ئاسایش دەتوانم بە هەمان شێوە
لەڕێگەی دیسک مانیجمنتەوە بەشێک جیاب بکەمەوە، کلیک لە سەر شرینگ ڤۆلیوم، کلیکی ڕاست شرینگ ڤۆلیوم، چاوەڕێ دەکەم. ساوێن ئەوەمان بۆ کرایەوە، حەزمی هاردەکە بۆ شەکەمان پیشان دەدا. دین دەمانەوێت چەند بێ؟ بە نمونە من دەمەوێت 5 مێگابێت. ئەگەر 5 مێگابێت دەنووسم 5000. چونکە 1 مێگا یەکسانە بە 5 گیگابێت، 5000 مێگا دەنووسم. شرینگ دەکەم، چاوەڕێ دەبمە تا بەشەکەم بۆ دروست دەبێت. وەک دەبینین بەشێک دروست بووە بەو حجمە، بەڵام ئەنلۆکەیتەوە دا دروست نەکراوە، نەبووە بە درایڤ. کلیکی ڕاستی لەسەر دەکەم بۆی ببێ بە درایڤ. کلیکی ڕاست، نیو سمپڵ ڤۆلیوم، نێکست، نێکست. دەتەوێ ناوەکەی چی بێ؟ من دەستکاری ناکەم، ئارەزووی خۆت دەتوانی. نێکست، نێکست، فینیش. ئێستا بەشێکم بۆ دروست بوو، درایڤێکم بۆ دروست بوو بە ناوی ئی. حەزمەکەشی ئەوەیە 4.88 گیگایە. ئەگەر بچمە، دەتوانم یەکەش دروست بکەم. ئەگەر بچمەوە زس پی سی سەیر بکە، بەشێکی کە درایڤی ئیشم بۆ دروست بووە، دەتوانم لە ناویدا وەکو ویندۆزی ئاسایی فۆڵدەر دروست کەم، فایل دروست کەم. بە ئارەزووی خۆم بە نمونە فۆڵدەرێک دروست دەکەم بە ناوی گریمان واپەڕین. بەو شێوەیە وە دەتوانم فایلی لە ناودا دروست کەم. بە ئارەزووی خۆم دەتوانم نیو فایل هەر شتێکم بێت دەتوانم لە ناویدا دروست بکەم. تاوانەی داهاتوو خواتان لەگەڵ.